ڕاستی بابەتی ژینگە لەناو ئاینی یارسانە زۆر بە جوانی ڕەنگی داوەتەوە و زۆر بە قوڵی باسی لێکراوە لەبەرەوەی ئەگەر باسی فەلسفەی ئاینی یارسان بکەین ینی پێکاتێکە لە سروشت هەموو پێکاتەکانیەوە لە مرۆڤ لە گیانەوەر و دار و درەخت لەبەرەوەی لەسەر فەلسفەی دۆنا و دۆنە و لە کاتێکە دۆنیش ئەچێتە ڕۆحی مرۆڤی ئەچێتە گیانەوەرەکانەوە و هەند لەبەر ئەوە بە جوانی باس کراوە و ئاژەڵەکان لە ئاینی یارسانە دەوری زۆر کاریگەریان هەوە بە دژایی ئەو چیرۆکانی لە سەرنجامە هاتووە هەمویان توانیویانە پندێک لە ناوچی چیرۆگانە بگەێن و پەیامێک بگەێن کە ئەم بوونەوەرە بە مرۆڤ و بە گیانەوەر و بە سروشتەوە کە خی گەورە ئەفراندونی هەمویان تەواوکەری یەکردن و بێ یەکتی نایکرێت ئەگەر بێت و هیچیکان ژمارەیان زۆر بێ بۆن مرۆڤ زۆر بێ ئەوە گیانەوەر و ئاژەڵ و ئینەکان وەتە لەو ڕێژەی زیاتر بێ ئەوان تیاچن ئەگەر گیانەوەرەکان زۆر بن ڕێژەیان ئەوە مرۆڤ ژیانێکە دەخەرەوە بە هەمان شێوە دار و درەخت بۆیە تەوازنێکی زۆر جوان هەیە لە ناویانە و گرنگی پێدراوە و باس کراوە. گەوران بەعام وڕۆکەکان لە ئاینی یارسانە گیان لەبەرن ڕۆحیان تێدایە و لەوانەیە ڕۆحی کەسێک بوو بێ لەو گیانەوەرەیە بە دیاریکراوی هەموو ڕۆح لەبەرەکان لە ئاینی یارسانە بە قاڵبێکی زین و حسێب ئەکرێت بە پێی ئەو سزایەی کە لە ڕۆحێکی ترا وەری گرتووە لەبەر ئەوە هەموو گیانەوەرەکان وە ڕۆکەکانیش بە زیندەوەر ئەژمارەکرێن لای ئێمە و هەندێک لە زیینەوەرەکان بە پیرۆز دانراون لە ئاینەکە کە بۆ قوربانی ئەبن بۆ ئەو فەرزیاتانەی کە لە ئاینی یارسانە هەیە بە قوربانیکردنی ئەو جۆرە گیانەوەرانە جێبەجێ بێ. یەکێک لەوانە ئاسکە ئاسکی کوێوی و با بڵێن مەڕە و لە پەلەوەرەکانشا کەڵەشێر بە دیاریکراوی و گا کە بۆ بە قوربانی ئەبن لە کاتێک کە یارسان قوربانیەکە زیاتر ئەم زیندەوەرانە ئەکاتە قوربانی و ئەیبەخشێتەوە بە سەر ئەو کەسانەی کە لە مەراسیمەکە بەشدارە بن.